سلام بەڕێزان، هیوادارم ساق و سلامت و سەرکەوتوو بن. بابەتی ئەمڕۆمان بابەتێکی تازەیە و گرنگیشە. لە بابەتی ئەمڕۆمان هەر لەسەر دەیت و تایم ئەڕۆین، بەڵام بە شێوازێک کە ئەممان هەیە کە بمان هەیە لێرە شتێک بنووسین لە خانەی ڕێکەوت خۆی کاتی ئێستا ڕێکەوتی ئێستامان بۆ بنووسێ، واتە بە ئۆتۆماتیکی پڕیکاتەوە. ئەم بابەتە زۆر لەسەری گەڕام، بزانم فەکشنێکی تایبەت هەبێ کە ئەبدەیت کە دەیتەکە بنووسێ، ڕێکەوتەکە بنووسێ، بەڵام ئەبدەیت نەبێتەوە. خۆتان ئەزانن ئێمە ئەم جۆرە تودەیمان هەبوو، ڕێکەوتی ئێستا ئەنووسی، بەڵام ڕۆژانە ئەبدەیت دەبێتەوە لەگەڵ کۆمپیوتەرەکە. ناویشمان هەبوو، ناو کە سەعاتەکەشی لەگەڵ ئەنووسێ لەگەڵ ڕێکەوتەکە. ئەوەی مەبەستمە لێرە، ڕێکەوتێک بنووسین بەڵام ئەبدەیت نەبێتەوە لە سایتەکان گەڕام، لە سایت ئینگلیزیەکان، عەرەبیەکان، هەتا ئێستا ئەکسل. تا 2016 ئاگام لێ بوو ئەکسل هیچ فەنکشنێکی دانە نابوو کە تۆ لێرە فەنکشنەکە بنووسی دەیتەکەت بۆ داخل بکەو ئەبدەیت نەبێتەوە. ئەم 4 ساڵی دوایش هەر مرازعەکەم کردووە، هیچی وایان نەکردووە. بە قسەی خۆیان ئەڵێن پێویست ناکە خۆت ئەتوانی بەدەستی خۆت شتێ داخلکەی و ڕێکەوتی ئەمڕۆ داخلکەی، هەر ڕێکەوتێک داخلەکەی تەوە، پێویست ناکە فەنکشنی بۆ دابنێن. شێوازە شتریشان هەیە لە داخلکردن، ئەویش بە کیبۆردەکەیە. کیبۆردەکە چۆن؟ کۆنتترۆل و حەرفی کاف. کۆنتترۆل و حەرفی کاف ئەگە لەسەر باری عەرەبیەکەی بخوێنینەوە کیبۆردەکەم، ڕێکەوتی ئێستاد بۆ دائێنێ، ئەمڕۆت بۆ دائێنێ. کۆنتترۆل و شەفت و حەرفی کاف کاتژمێری ئێستاد بۆ دائێنێ، بۆیە ئەڵێن پێویست ناکە ئمە فەنکشنی بۆ دابنین. بەڵام تۆ هەندێک کارت هەیە پێویستەکە فەنکشنێک یا شتێکی وا بکەیت کە لێرە کاڵایەکت فرۆشت یا کارێکت کرد، کارێکت ئەنجامدا، کات و ڕێکەوتەکەت بۆ بنووسێ لێرە، کات و ڕێکەوتی تەواوی کە کارەکەت تێدا ئەنجام داوە. بۆیە فەنکشنەکە کاری لەسەرەکەی و فێریە بین، ئەویش ئاسانە، بەڵام ئەبێ هەنگاو بە هەنگاو لەگەڵم بن. فەنکشنەکە بەچی دەست پێیەکە هەر ئیف بەکارەهێنین لە ئیف ئەڵین. باشە، بەیەکەوە فەنکشنەکە ئەنووسین، وتمان ئەتوانین لێرەوە ڕاستەوخۆ بینووسین، یەکسانە دابنێن و دەست بە نووسینەکەکە. بەڵام وتمان ئێمە لە ئاستی ناوەند با تۆزێ هەوڵدێن لێرەوە لەو ئێفەوە کە هێمای فەنکشنی لەسرە دەست پێ بکەین، ئەنووسین ئیف ئف بە ئیفەکەمان بۆ بێنێ، ئەوە دەست بە فەنکشن نووسینەکە ئەکەین لێرە. هیوادارم لەگەڵم بن. ئەنووسین ئیفی یەکەم چیمانەوێ؟ ئەمانەوێ ستاندارتەکەی ئێرە دابنین، ستاندارتەکەی ئێرە دابنین. ئەمانەوێ چی بکە؟ ئەمانەوێ ئەڵێین ئیف ئەم خانەیە یەکسان بوو بە بەتاڵ، بەتاڵ واتە دەبل کوتێشن دا ئەنێن دوو جار، واتە ناوەکەی بەتاڵە، ناو ئەو خانەیە ئەگەر بەتاڵ بوو چی بکاتن؟ ئەگەر ئەی دوو کە ئەم خانەیە کە ئەم خانەی ئێرە ئەکە ئەگەر بەتاڵ بوو بە بەتاڵی بۆم بەجێبێڵە، دەبل کوتێشن دیسان، دەبل کوتێشن، ئەگەر بەتاڵ بوو بە بەتاڵی بۆم بەجێبێڵە. ئەگەر بەتاڵ نەبوو، مەرجی دۆمی لەسەر جێبەجێ ئەەکەین، ئەگەر بەتاڵ نەبوو چیم بۆ بکە؟ ئیفێکی تردا ئەنین، مەرجێکی تری بۆ داێنین، ئەگەر بەتاڵ نەبوو. ئەم ئیفەی دووەم زۆر مهمە، ئەنووسین ئیف کەوانەی بۆ ئەەکەینەوە کە کەوانەمان بۆ کردەوە. ئەنووسین ئەگەر بەتاڵ نەبوو چی بکە لە بی دوو، بی دوو ئەوە بی دوو بنووسی، ئەگەر بی تو، ئەگەر بی تو بەتاڵ بوو یوساویە بە بەتاڵ دەبل کوتێشن، ئەگەر نا چیم بۆ بکە؟ بۆم بنووسە ناو. لێرە چیمان بۆ ئەکا؟ ڕێکەوتی ئەمڕۆمان بۆ داخلەکە. فاریزە ئینجا جارشتر ئەنووسین، ئەگەر نا بی تو باوەکو خۆی بێ کەوانەکە داخین. ئێستا کەوانەمان داخست، ئەمە فەنکشنەکەی نووسیمانەتەوە بە شێوەیەکی جوانترش نیشانتانە دەم لێرە. ئێستا گەورەی ئەەکەم بۆتان. ئێستا کە ئۆکەی ئەەکەین، هێمایەکی ویندۆیەکی هەڵەمانە دااتێ. ویندۆیەکی هەڵە بۆ چییە؟ ئەڵێ چی بابزانین؟ نەیکرد.
ئێستا کەشتا نووسین وینندوی هەڵەکەمان بۆ ئەهێنێ چکە هێشتە من هیچم نەنووسیوە بۆیە فەنکشنەکەی ئێرم ئەکتیو نەبووە. کەشتێکە نووسم بڵێ بۆ نمونە لە کۆمپانیایکی کۆمپیوتەرە نووسم ئەڵێم کۆمپیوتەرم فرۆشتووە. ئینتەرەکەم ئەم وینندۆیە هەڵم بۆ ئەنووسێ هەڵەکە چیە؟ ئەڵێ تۆ خۆت لەناو شانەیەک ئیشت کردووە وەلەو شانەوەش هەر لەناو هەمان شانە ئەنجامت ئەوێ کە ئەم شانەیەشت بەستاوەتەوە بە دانەیەکی تر بۆ قبولی ناکە ئەوێ یەکسل ئەوێ بابەتی هەڵەکە لەسەر شانی خۆی لابە. نەوەک بابەتەکە پارە بێ یا پارەیەکی زۆر بێ یان شتێکی زۆر گرنگ بێ ئەوێ لەسەر شانی خۆی لابا بۆیە چارەسەری بۆ داناوی کە ئەم هەڵەیەشەیە. ئەڵێ چی ئەچینە کوێ؟ ئەچین بۆ ئەچینە ئۆپشن لێرە لە فایل ئەچینە ئۆپشن لە ئۆپشن ئەچینە فۆرمیولاس لە فۆرمیولا چیمان هەیە ئینێبل ئیتراتیڤ کۆلێکشن واتە بەکارهێنانی شانەکەی کە تۆ ئەنجامت لێ ئەوێ لە فەنکشنەکان ئۆکەی ئەەکەم ئێستا ڕێکەوتەکەی بۆ دانە. من لێرە ڕێکەوتەکەم ناو نووسیوە بەڵام لێرە کاتەکەی بۆ دانە ناوم ئاسایی ئێستا چاچەکەین چاکردنەکەی ئەچینە سەر لێرە ئەچینە سەر مۆر نمبەر فۆرماتس لەوێ شوێنێ هەڵە ئەوەتە ئەمە هەم کاتە و هەم ڕێکەوتیشە ئەوە کات و ڕێکەوتەکەی بۆ دانام جێبەجێ ئەەکەم ئەم فەنکشنە جێبەجێ ئەەکەم لەسەر خوارە خۆی ئینجا دەست بە نووسینەکەم واتە ئەبێ ئەم فەنکشنە ئەها چۆن من هێنامە خوارەوە جێبەجێم کرد ئینجا دەست بە نووسینەکەین بۆ نمونە 15 دقەیە من شتم بابەتێکم فرۆشتووە ئێستا شتێشتر ئەفرۆشم بۆ نمونە پرینتەرێکم فرۆشتووە کە داخلیەکەم ئێستا 16 دقەیە ئەم 16 دقە ئەم ڕێکەوتە ئەبدەیت نابێتەوە ئەمەی گرنگە کە ئەبدەیت نابێتەوە ئەزانی ڕاستەوخۆ لە چ کاتێک و لە چ ساعاتێک شتەکان فرۆشتووە ئەگەر هەستت حەزت کرد ئەمە فەنکشنەکەیە ئەمە فەنکشنەکەیە ئەتوانی لە جیاتی ئەم ناو بنووسی تودەی ئەگەر تەنها ڕێکەوتت ئەوێ یان لە فۆرمات سیلسەکە بیکەیە شۆرت دەیت یان لێرە بنووسە دەیت بابەتەکەت بووە گۆڕی بۆ تەنها بە ڕێکوت ئەگە پێویستش بە سەعات بوو پێویست بینیت خۆم چاکم کرد ئەنووسی ناو و چاچەکەی سیلەکە چاکەکەی خانەکە چاکەکەی بۆ ئەوەی ڕێکەوتی سەعاتەکەشت بۆ دەرچێ ئەم ڕێکەوتە جیاوازە لەگەڵ ئەم ڕێکەوتە کە ئەبدەیت ئەبێتەوە ئەمەی من ئەبدەیت نابێتەوە کە فەنکشنمان بۆ داناوە ئەمەیان ئەبدەیت ئەبێتەوە. کە ئەمەشمان باس کردووە و لە وانەکانی دووسێوانەی پێشووتر باسمان کردووە. بە ڕێزان ئەوەش دەتوانی چاچی بکەین ناو ئەمەت ئەمە ئەبدەیتە بێتەوە ئەمەیان ئەبدەیت نابێتەوە و ڕاستەخۆ هەرچی بفرۆشی ئەتوانی ڕێکەوتەکەت بۆ دابنێ شتێشتر بنووسین بۆ نمونە ماوس ئەوە ڕاستەوخۆ ڕێکەوتەکەت بۆ نووسیها ئەم ڕێکەوتە لەگەڵ ئەم ڕێکەوتە بەڵام ئەمەیان ئەبدەیت نابێتەوە ئەمەیان قابلی ئەبدەیت بوونەوەێ. لێرە هاتمە کۆتایی دواوانەی ئەکسل لە ئاستی ناوەند ئیشاڵە لەگەڵ ساڵی 2021 دەست بە وانەی وینندۆ و پێشکەوتو و ئاستی پێشکەوتوی ئەکسل و ئاستی ناوەندی وەر دەکەین یا پێشکەوتوی وەرد بابزانین زروفەکانمان چۆنە بێ باردۆخ چۆنە بێ وینندۆیەکە بە دڵنیایی دەست پێەکەین هیوادارم ئەموانەیە سوودی هەبێ ڕاستی زۆر زۆر ماندوو بووم تا هەوڵم داشتێ بدۆزمەوە سوودی هەبێ ئیستفادەی لێ بکرێ زۆر گەڕام ئیتر خواتان لەگەڵ.